هاوڵاتی خۆشەویست، بۆ خۆپاراستن لە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا، یەکەم پێویستە دەستەکانت بە ئاو و سابوون بۆ ماوەی 20 بۆ 30 چرکە بشۆی تا مەترسی توشبوونت بە نەخۆشیەکە کەم ببێتەوە، ئەمە یەکێکە لە باشترین ڕێگەکان بۆ خۆپاراستن لە ڤایرۆسەکە. دووهەم، دەستەکانت لە چاو و دەم و لوتت نزیک مەکەوە، ڕەنگە بەهۆی دەستلێدان لە شتێکەوە ڤایرۆسەکە هەڵبگریت، بۆیە دەبێت سەرەتا دەستەکانت بە باشی بشۆیت بەر لەوەی دەست بەریت بۆ دەم و چاو و لوتت. سێهەم، لەو کەسانە دوور بکەوە کە کۆکە و پژمەیان هەیە. چوارەم، ئەو شوێنانەی زوو زوو دەستیان لێ دەدرێت بە باشی پاکیان بکەرەوە، چونکە ڤایرۆسەکە دەتوانێت لە سەر دەسکی دەرگا و سەر مێز و بەلوعەی ئاو بمێنێتەوە و بگوازرێتەوە، بۆیە دەبێت دەرمانی پاککەرەوە واتە تعقیم بەکاربهێنرێت بۆ خاوێنکردنەوەیان. پێنجەم، کاتێک دەچیتە ناو خەڵک دەمامک ببەستە، بە تایبەتی ئەگەر خۆت جۆرێک لە نەخۆشیەکانی سییەکانت هەیە وەک ڕەبۆ، یان لە کاتی گەشتکردن بۆ دەرەوەی وڵات ئەوا پێویستە دەمامک بەکاربهێنرێت. هاوڵاتی بەڕێز، ئەگەر چاودێری کەسانی نەخۆش دەکەیت، یەکەم، پێویستە کاتێک بەرکەوتنت دەبێت لەگەڵ نەخۆش، ئەوا دەمامک و دەستکێش و بەرکۆش یاخود سەدریەی تایبەت لەبەر بکە، کاتێک لە ژوورەکە چوویتە دەرەوە دایان بنێ و فڕێیان بدە، جارێکی دیکە بەکاریان مەهێنەرەوە. دووهەم، قاپ و قاچاخ و خاولی و جلوبەرگی کەسە نەخۆشەکان بەکار مەهێنن. سێهەم، جلوبەرگ و بەرگی جێگەیان بە ئاوی گەرم بشۆن. چوارەم، ئەگەر کەش و هەوا خۆش بوو پەنجەرەکان بکەنەوە تا هەوای ژوورەکە ئاڵوگۆڕ بکات. هاوڵاتی خۆشەویست، چۆن ڕێگری لە گواستنەوەی نەخۆشیەکان بکەین لە ئاژەڵانەوە؟ یەکەم، گۆشت و هێلکە زۆر بە باشی بکوڵێنە تا مەترسی نەخۆشیان لەسەر نەمێنێت. دووهەم، با بەرکەوتنت لەگەڵ ئاژەڵی زیندوودا کەم ببێتەوە. سێهەم، هەر کاتێک دەستەکانت لە ئاژەڵێکەوە دا بە زووترین کات دەستەکانت بە ئاو و سابوون بشۆ. ئەگەر چاودێری چەند ئاژەڵێک دەکەیت، ئەوا دەبێت لەگەڵ دەست هەڵگرتنت لە هەر ئاژەڵێک، دەستەکانت بشۆیت تا ئاژەڵەکانی دیکە بپارێزیت. لە ئەگەری تووشبووندا ئەوا ئەم کارانە بکە، یەکەم، پەیوەندی بە پزیشکەوە یا دامەزراوە تەندروستییەکان بکە، ئەگەر گومانت هەبوو لەوەی تووشی نەخۆشیەکە بوویت. نیشانە باوەکانی نەخۆشیەکە بریتین لە، ئازاری قوڕگ، سەرئێشە، زیادبوونی دەردراوی لووت، هەڵامەت و تا، کۆکە و سەرئێشە، شەکەتی و هەستکردن بە لاوازی، تەنگەنەفەسی و توندبوونی سنگ لە حاڵەتە قورسەکاندا. دووهەم، ئەگەر لەلایەن پزیشکەوە ڕەوانەی ماڵەوە کرایتەوە، ئەوا هەوڵبدە لە ماڵەوە بمێنیتەوە و پشوو بدە، بۆ ئەوەی زووتر چاک ببیتەوە و کەسانی تر تووش نەکەیت. سێهەم، لە کاتی سەردانی پزیشک ئەوا دەمامک بەکاربێنە، بۆ ئەوەی ڕێگری لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە بکەیت. چوارەم، کاتێک دەکۆکیت یا دەپژمیت دەم و لوتت دابپۆشە. پێنجەم، بە هیچ جۆرێک سەردانی نەخۆش مەکە لە ماڵ و لە ناو دامەزراوە تەندروستیەکاندا بە مەبەستی هەواڵ پرسین. دوورکەوتنەوە لە ترس و دڵەڕاوکێ. یەکەم، هەوڵ بدە خۆت دوودڵ نەکەیت و مەترسە و مەکەوەرە ژێر کاریگەری هەندێک هەواڵی ناڕاست کە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دەگوازرێتەوە، ئەمانە گشتیان ناڕاستن و بنەمایان نییە. تەنیا زانیاری لە سەرچاوە باوەڕپێکراوەکانەوە وەربگرە. دووهەم، ئەوەی جێگەی دڵخۆشییە تا ئێستا ڕێژەی مردن لە نێو بەشداربوواندا زۆر کەمە بە بەراورد بە پەتا و هاوشێوەکانی تری. ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی.